توکل زور بمان زیاتر دیوی ناو و درونی تاککانی کاملگا ده بینی و ده خوینی توا. اگر لطابلو یک ده کوی کاملگا وی نبکی اوا رنگا و رنگ و هیوا زیاتر ده تبردیده تان یعن رشو سپی و ماتمینی اما تابلوی چی زور جوان بوین کاملگای کردی ببر اگا اقسیم لی قبول کی اما تابلوی چی زور جوان بوین کاملگای کردی به همو صفات جوان کانو به همو مهربانی و خوشویستی لنیوان من ده هبو باش و خراب یکتر ما قبول ده کرد باش و خراب به یکتر و راضی بوین پیوندی یکی کاملایتی به هز لنیوان من ده هبو بلان بپی و گران کریانه که روی ده کسانه کاتن به من و تو فلان قومی اول زلو برگ کانن جیاواز بید تو به قصه کردن که جیاواز بید جیان کردینه ولی روی قومیت او دوای پیانو تین تو لم ملاتاج یا مخاچی توی کسی اکتر دا جیری کردو که پیشتر دراسی یکتر بونو بیه که بوین نمان دزانی کامه ماله هی کامه مانه مالکانیان جیا کرده و دوای حتن قصیان لسر پرورده کرد حتن نو مالی مالکانی ایمه و تیا به همون نالکان تایبت مندی خواه نبی وجودی تایبت یانه بی. اما شتی که قینا که تایبت مندی خواه بی. بله من چند زیاد کردین و ویان لجور دانه و دایکوبا و چند بتنیا دانه. ویان لکر دایکوبا و بیک و نس نشون کانو مال کانو کافی تریا کانو. او با خوی بس اتومبیل خوی چه تا مال خزمان و چه تا بازار کردن و او چه تا لایبرادر کانی و که هیچ کاتی بیک و ندبون. جنوبیا و یا دایکوبا و کان دو هفته بیه که ونده بودم امشته کانی الکتر جاک داره. به من وقت امش که تعبه مافی خویتی اگر گازی خوشی بگوره اما مافی که به هی بی پی آنی وقتی امش مافی خویتی و حذیله و شبان دوانزه شو بشه تا کافتریا و نیرگل بخواد جغار بخواد ویب بخواد. آسایش کرد. همو آوانه پی وقتی خزانه هلوشان داره. دوای هاتن و کو کرملا نامش که ایم ابو. و تیان لسر کلمه کی آینی کلمه کی قرآنی پیروز پنجم ملیان قید کرده و هرکه با نوعی که با تفسیری ام وشیان کل ل قرآنی پیروزه. یک وقتی تو راستی یک وقتی تو غلطی ملیکان بگج یکتر دهات لسر کلمه کو لسر کتاب کو لسر تفسیر لسر تفسیری که با ل خالشان شیوان کامیان راست و کامیان غلطه. آو خوی قناعتی با و هبو دینی خوی دکردو، چاکی دکردو، پیاوتی دکردو، آزادی دکردو. اشته کی بود؟ بیوتی با اول عینه کنفیری کردو. اس عینه کنفیری کردو، بخشی اما بکار، بخشی اما نکار. لامز گفتن میش بیا، لامز گفتن میش نکار. دوای هاتی نو سر پرورده. پروردهان دعابش کرد. ام پرورده درسته، ام پرورده باش نیه. آیا ناز بدینه مندال یا ناز ندینه مندال؟ آیا مندال لیگرن خوی پرورده که آیا من دال خویلی تو را کنی، خویلی تو را نکنی. لیدام بکار بینی یا بکار نیینی. منال دایکوبا و سرپش که آنها همیان تیغ دا. اما وقتی خوی یک دست واجی پروردی ایمان هبو، با عربی که آواه الله کن حازیمان لا تکن عنیفان، کن لینا لا تکن خاضیان. الله یک لاکرو بله قل پروردی من دال ولم تندو تیج مبا، تندو تیج کفره. الله تو نربونیم با بلام ملکتی همو دعو کار کنی مدالکت مبا انجا دوای هات نوجیانی تایبتی تو وتیان که کت سوری مخون سوری مخون سوری خراب است و آخری وتیان باشترین شد سوری بر نکود خالق فرید است بر نکوه وتیان چه لدوای خواردن مخون چه زوزر خرابه خالق همو وازی لچه اینا اصلا هر چند چه پی هر باشه یک لب ابرنج مخو سلیکونا ویتر دلی او مخو ویتر دلی او خوارن مخو یک دلی دوایی نه خواردن او مخو دوایی پیمان دلن او زور بخو باشه هندش دلن او زور مخو لبرو خوانشل دکاته و هند دلن ورزش که دوایی نه خواردن دلی ملب ولو انسانان کرد ولو انسان که دوایی هاتنم اویتو مرویان قلق کرد تو چه حال دبجیری به هفسری جانت اما بکلک نه اما وانه همه اوشتانی باسم کرد مروفی که شکست خواردوی مروفی که دل راو چه و پرل نخوشی درونی درستی هم کرد لو کاملگای احمده دوای 2024 که بوتم امن نوی الفا و زید و چا جی پی تو اوشتانی نو مروفی که شکست خواردوی بی طاقتی بی زاری تاکی که پرتوازه هم درست کرد درستی هم کرد که همه من
بێزارین لە خۆمانەوە، هەمومان بێتاقەت بووین، بێزارین لە وڵات و لە خاک و لە نیشتیمان و لە ئینتیما و لە هەموو شتێکەوە بێزارین، وایەمان لە هاتووە تەنبەڵ بووین، هەوڵ نادەین و کار ناکەین. چی وای لێ کرد ئەم شتانەی دروست کرد؟ قەلەقی دروستی کرد کە ئێمە باسی قەلەقیمان کرد یەک لە پرسیارەکانەوە. مرۆڤی قەلەق ناتوانێت سەرکەوتوو بێ، مرۆڤی دڵڕاوچێ تووشی جۆرێک لە نیگەرانی دەبێت و دادەخورێت، کەواتە ئێمە نەماتوانی بڕیار بدەین، کەسێکی سەرکەوتوو نەبووین. وان لە ئێمە کرد کەەوە هەموو ژیانمان بە گومان بینەسەری لە منداڵەکانمان لە کوڕەکانمان لە ئەوەکانی تر. کاتی خۆی کاتێککە مناڵێک لە پۆلی شەشی عدادیە ئەوەی دەکرد دەچوو لە وڵاتێکی لە شارێکی تر لە کولیە بوو دایک و باوک لەگەڵیان ناچوو، ئەگەر کچەکەشی باە متمانەیان پێ هەبوو. ئێستا متمانەی پێی نییە کە دەچێتە دەرەوە، کەواتە هەمومان وامان لە تۆ داخراو بووین. کاتی خۆی ساڵی هەشتاکان یەک سیستەم هەبوو، ئەگەر من خەڵکی هەولێر با من نەدەبای لە هەولێر وەرگیرم، ئەبا لە زانکۆیەکی تر وەرگیرم. ئەوەی ئەو زانکۆی ئەو شارەشی لێ خەڵکەی وێداتە ئێرە تێکراوبوونێک و ناسینێک و تعرفێک بوو. ئێستا حەزەکە خۆی لە ناو مەکتەبێک بێ کە بەد زادەیەکی بینە لەگەڵ ماڵی خۆی، کوڕەکەشی لەوێ بێ لەوێشدا بمەزرێ، کوڕەکەشی واسی دەکات لە هەمان شار بێ، لە هەمان زانکۆ بێ، لە هەمان زانکۆش بزنسی هەبێ، هیچ شوێنێکتر نەبێنە. باشترین شت کە سەرکەوتوو بوو ئەوەیە کە تۆ لە شارێکی تر کەلتوری ئەو شارە، عادات تەقەلیدی ئەو شارە تێکەڵ دروست دروستە بێت و دەهاتیەوە لە شارێکی تر دادەمەزرای. بۆ نمونە من لێرم لە بەغدا لە کۆلیج وەرەگیرام، تەخەرروجم دەکرد لە سلێمانی دادەمەزرام، لە لادیەکان دادەمەزرام، دەهاتمە لە شوێنێکی تر هاوسەرجینم پیدا دەکرد، لە شوێنێکی تر نیشتە جێ دەبووین. ئەمە وا دەکرد کە تۆ یعنی ئەو ناوچەگەری و عشێرتگەریەوە نەمێنێ، چونکە هاتن فێریان کردین، وتی تۆ مرۆڤ نی، تۆ نەتەوەی کوردی، لە کوردی شوتیان تۆ کوردنی، تۆ عشیرەتی. هەسەن شانازی بە فیستیڤاڵی عشیرەتگەری و فیستیڤاڵی کەلتوری ئەم عشیرەت و زیندوکردن ئەم شتانە، ئەمە ئەزانی مۆدێلی ئەم شتانە نەماوە، مۆدێلی کوردبوون و ئینسان بوونە. جامە یەکە کە لە خاڵەکانەوە کە ئەو مرۆڤە بەرەو دابڕان قەتیعە پێڵێن دابڕان و قەتیعات بەرەو ئەوەی هات کە سەر لێ شێواوی بێت، بەر لێ هات کە کەسمان ناتوانین دڵخۆش بین. بۆیە بەو پێوەرانەی باسم کرد، ئێمە بە پێی ستاندەرەکانی UN بە پێی ڕێکخراوی تەندروستی دەرونی جیهانی کۆمەلگایەکی نەخۆشی. واتە لە دیتەی مامۆستا کۆمەلگای ئێمە ڕەش و سپیە. ئەزان چۆنە؟ ئەمە دەسەواژێکی زۆر زۆر جوانە، کەس لە من باشتر نییە و منیش لە کەس باشتر نیم، من وەکو خۆم باشم. بۆیە دنیا ڕەش و سپی نییە، ڕەشی یان سپی، ئەوە نەمە، ئەمە دیکتاتۆریەتە. لە بینی ڕەش و سپی کۆمەڵە ڕەنگ هەیە، لە بینی بیرکردنەوەی من و توایە کۆمەڵە بیر و باوەڕی تروشتی تر هەیە، یان لەگەڵمی یان دوش بنمی، ئەو ئەو شتانە نەما. خەڵک دەبێ شتی جوانتر ببینێ، بیر و بۆچوونی جوانتر ببینێ، شتەکان پێکەوە جوانن، هەمومان وەکو گروپێک پێکەوە بێکەوە کار دەکەین. بۆیە ئەوەی دوێنێ شتێکی باش بوو، بەڵام بۆ ئەمڕۆ ڕەنگە باش نەبێت. ئەمەی ئەمڕۆش ئێستا باشە، ڕەنگە بۆ ئەوەی دوێنێ باش نەبێت. کەواتە هیچ کاتێک بە کاتێک تر مقارنە نەم نەکەین کە جیلی ئەو کات باشتر بوو لە ئێستا باشترە. ئەو کاتیش ساڵی هەفتەیەکانیش هەمان ئەو تەکنەلۆجیا و هۆیەکانی فێرکردن لە بەردەستی ئەو جیلی ئەو کات هەیە، ئەوانش وەکو ئێستا زیرەکە بوو. وەکوێ ئەو جیلێ ئێستاش وەکو هەفتەیەکان وەسالێ نەبا کاریانە کرد و پەیوەندیانە بوو، کەواتە هەمومان کوڕی زەمەنی خۆمانی.